لەگەڵتان بەردەوام ئەبین بچینە لای یەکەم تەوەری ئەمڕۆشمان سەرکۆ کۆمەڵگەی کوردی کۆمەڵگەیەکی گەنجە لە خوا بەزیابێ واتە ژمارەی گەنجمان زۆرە هەرزەکارمان زۆرە جا زۆر زۆر گرنگە تۆ بزانیت لەگەڵ ئا ئەم بەتایبەت هەرزەکار و لاوانەیە چۆن ئەبێ مامەڵە بکەیت چۆن ئەبێ لەگەڵیانە هەڵسوکەوت بکەیت زۆر جار سەرکۆ ئەگەر ئێمە با بڵێین هەرزەکارێک ئەبینین کە ئەم قۆناغە هەستیارەی ژیانی بە ئاسانی تێئەپەڕێنێت، باسی ئەمە ئەکات یان هۆکارەکەی ئەگەڕێنێتەوە بۆ ئەوەی ئەڵێ ئەڵێ من لەگەڵ دایک و باوکما ئەڵێی هاوڕێین ئەڵێی ڕفێقین هەست ناکەین بۆ نموونە دایک و باوکین ئەو سنوورە ڕەسمییە لە بەینمانا نییە. خۆ لە بنەماوە بە باشی هێنایەتی لەگەڵیا دایک و باوکەکە بۆیە ئەو گەنجە کەوتۆتە سەر ئەوەی کە بڵێ دایک و باوکم هاوڕێمن. ئەوە کەینە پرسیارێک ئەمڕۆ بۆ میوانم. بێگومان پەروەردەیەکی جوانی هەبووە لە ماڵەوە توانراوە متمانەی بۆ دروست بکرێت خۆشەویستی بۆ دروست بکرێت وا نییە لە ماڵەوە ڕابکا جا ئەوەی کە دایک و باوک بتوانێت لەگەڵ منداڵەکەیا هاوڕێ بێت هەندێک جار تا ڕادەیەک پەیوەندی بە تەمەنیشەوە هەیە کەسی وا هەیە دایک و باوکی زۆر تەمەنی لە خۆی گەورەترە ناهەقیان نییە ئەڵێی لە دوو جیهانی جیاوازان بیرکردنەوەیان هی دوو جیلی جیاوازە بۆیە لەوانەیە زۆر جیهانەکانیان جیاوازی هەبێت لە یەکتر ئێمە قساکەین لەسەر ئەوەی کە بەڕاستی تەمەن لە نێوان دایک و باوک و منداڵە تا چەند ئەتوانێت بە هۆکارێک بزانرێت بۆ ئەوەی کە ئەم پەروەردەیە دەوڵەمەندتر بکات دایک و باوکی وامان هەیە چونکە هێشتا بۆ نمونە گەنجن سی ساڵ شتێکی لەو ناوەیان هەر بۆیە زۆر ئەنرژیان هەیە لەگەڵ مناڵەکە ئەچنە دەرەوە ئەیبەن بۆ شاری یاری لە ماڵەوە یاری لەگەڵاکەن بەڵام دایک و باوکی وامان هەیە زۆر لە تەمەنی سەرووە مناڵیان بۆ لانێ زۆر تاقەتیان نەبێ یان زۆر مناڵن گەنجن بۆ نمونە بەداخەوە ئێمە ئەبینین دایک و باوک ژێر 20 ساڵ مناڵی ئەبێ 20 ساڵ 21 ساڵە مناڵی ئەبێ ئەمانە هێشتا مەعاناتی ژیان ئەمانەی بەخۆیەوە سەرقاڵ کردو لانێ نەتوانن وەکو پێویست لەگەڵ مناڵەکە کات بەسەر بەرن کاتە باشترین تەمەن بۆی کە مناڵت هەبێ ئەم جیاوازی تەمەن لە نێوان دایک و باوکە چەندێکە و هەروە هەر نەشی بەسینەوە بە تەوەر بە تەمەن هەنێ هۆکاری تریش هەیە بۆی کە تۆ بتوانین لەگەڵ مناڵەکەتا هاوڕێ بیت بەتایبەت ئەوەی کە وای لێ بکەی ئەو قۆناغی هەرزەکاریە ئاسانتر تێپەڕێنێت و تەندروستتر، ئەمە بابەتێکە بە میواندارتی بەڕێز مامۆستا دارا ئەنوەر زۆراب پسپۆڕی کۆمەڵناسی پەروەردەیی زیاتر گفتوگۆی لەسەرەکەین مامۆستا گیان فەرموو بەخێر بێی. زۆر سپاس. بەخێر بێیت. زۆر سپاس. بەیانی باش. بەیانی بەڕێزتان باش. بەخێر بێیت. ئێوە چۆنن؟ باشی بەخێر بێیت. باشی جانتان باش. خۆشحاڵ بەڕێزم بووین. سپاس. فەرموو. مەمنون. مامۆستا ئەنوەر گیان لەسەر بابەت مامۆستا دارا لەسەر تەوەرێکی گرینگ قسە ئەکەین ئەویش پەیوەندی هەیە بە قۆناغی هەرزەکاری و ئەوەی کە دایک و باوک تا چەند لە مناڵەکەی گەورەتر بێت چەندێک جیاوازی تەمەنیان هەبێت یان هەندێک هۆکاری تر کە واکات ئەم تەمەنە مناڵەکە ئاسانتر بەڕێی بکا هەر لە تەمەنەکەوە دەستی پێ بکەین بەڕاستی تەمەن تا چەند دەتوانێت هۆکار بێت بۆی کە پەروەردەی منداڵ تەندروستتر بێت و بە تایبەت ئا ئەم قۆناغی هەرزەکارییە هاوڕێتییەک لە نێوان دایک و باوک و مناڵەکەیا دروست بکا؟ بەڵێ دەستان خۆش بێت بابەتێکی زۆر گرنگتان ورژاندووە کە ئەگەر خوێندنەوەیەکی سۆسۆلۆژی بۆ بکەین یەکێکە لە بابەتە زۆر ئاڵۆزەکان چونکە دوو پرسی گرنگمان بۆ دەخاتە ڕوو یەکەمیان ئەوەیە کە ئایا دایکان و باوکان تەمەنیان نزیک بێت لە منداڵەکانیانەوە ئایا ئەمە بارودۆخێکی ئەرێنی و پۆزەتیڤ لەسەر ژیانی منداڵەکان دروست دەکات یاخود بە پێچەوانەوە ئەگەر دایک و باوکان تەمەنیان دوور بێت یاخود مەودایەک لە نێوان تەمەنی منداڵەکان و دایک و باوکەکان هەبێت ئایا ئەمە کاریگەری نەرێنی و خراپ لەسەر منداڵەکان دروست دەکات؟ ئەمە کاتێک کە شیکاری بۆ دەکەین دوو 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 دەکەوینە بەردەم دوو شیکارەوە شیکاری یەکەم ئەوەیە کە پێمان دەڵێت ئەگە دایک و باوک تەمەنی لە منداڵەکانی نزیک بێت بە مانای ئەوە دێ کە لایەنی ئەرێنی زیاترە بەوەی کە دایک و باوکەکە وزەیەکی زیاتریان هەیە بۆ ئەوەی کە بتوانن کاتی خۆیان بە منداڵەکانیان ببەخشن. نزیک چەنە بۆ نمونە چەند ساڵ؟ نزیک بە پێی ئەو research انەی کە من سەیرم کردووە نزیک یەکێکیان زۆر هەر ناوزەندی کردووە بە پێشوەختە ئەوەیە کە لە تەمەنی شانزە بۆ 24 ساڵ لەو تەمەنەیە کاتێک کە دایک و باوک ژیانی خۆیان دروست ئەکەن و منداڵ دروست ئەکەن منداڵەکان زۆر نزیک ئەبن لە دایک و باوکەوە. شانزە تۆزێ زوو نییە؟ شانزە زووە بەڵام بەپێی ئەو research انەی کە من سەیرم کردووە بە تایبەت لەو کۆمەڵگایانەی کە بە کۆمەڵگەی کۆمەڵگەی عێراقیشەوانێ کە ئیش لەسەر کەمتر لەو تەمەنەش ئەکرێت بە تایبەت لە لەم لەم سەردەمەشدا ئەو کۆمەڵگانی کە بۆ نە کۆمەڵگەی ئیسلامین یاخود ئەو کۆمەڵگانی کە تایدا. کولتووری بۆ نمونە دواکەوتووی تیایدا تا ڕادەیەک باڵادەستتر بێت لە یاخود کۆمەڵێک دابونەریت تیایدا باڵادەستتر بێت لەگەڵ جیاوازتر لەو گۆڕانکاریانی کە لە ژیانی مرۆڤایەتی ئێستا هاتوونەتە پێشەوانێ دەرفەتی پێداوە کە لە 16 بۆ 24 ساڵ ئەمە پێشوەختەیە دواتر لە 25ەوە کە دەست پێ دەکا بۆ 35 ساڵ ئەمەش قۆناغێکی پێگەیشتوی پێڵێن بە قۆناغی مامناوەندی پەیوەندی نێوان دایک و باوک و منداڵەکان ناوزەند دەکرێت و قۆناغی سەروی 35 ساڵ تاوەکو کۆتایی بە قۆناغێکە کە قۆناغی دوورمەودایە لەو پەیوەندیەدا. بەڵام ئەوەی گرنگە ئێمە لەم بۆی لەم بابەتە تێبگەین ئەویش ئەوەیە کە بە تێگەشتی من دایک و باوک لە هەر قۆناغێک لەو قۆناغانەدا ئەرکی پەروەردەیی و ئەخلاقی و فێرکردنی بەهاکان فێری منداڵەکانیان بکەن و توانایان هەبێت کە کاتەکانی خۆیان بە منداڵەکان ببەخشن و ئەو وزەی کە هەیانە لە بواری پەروەردە لە بەرامبەر منداڵەکانیان جێبەجێ بکەن دەبن بە دایک و باوکێکی مەزن لە هەر تەمەنێکدا ئەمە تێگەیشتنی منە بەڵام ئەوەی کە پۆلێنکردنە زانستیەکەیە پێمان دەڵێت کە ئەوانەی کە تەمەنیان دایک و باوک لە منداڵەکان نزیکن ئەمانە دایک و باوکیان وزەیەکی زیاتریان هەیە توانای کات ئەوەیان هەیە کاتێکی زیاتر بە منداڵەکانیان ببەخشن و توانای ئەوەیان هەیە کە ئاگاداری منداڵەکانیان بن منداڵەکانیان بە شێوازێک ئاراستە بکەن کە خۆیان بەشێک بن لە چارەسەکردنی کێشەکانی خۆیان بەوەی کە دایک و باوکەکانیش نزیکن لە ئەو کێشانەی کە دێتە ژیانی منداڵەکانەوانێ واتە نزیکن لە بارودۆخی کۆمەڵایەتی ژیانی منداڵەکانی خۆیان و پێمان دەڵێن کە ئەم دایک و باوکانە دەتوانن کۆنتاکت و پەیوەندیەکانیان پەیوەندیەکی هاوڕێیەتی بێت بەڵام بە پێچەوانی ئەمەشەوە هەندێک شیکاری تر هەیە پێمان دەڵێ ئەو دایک و باوکانەش کە دوورمەودان واتە پەیوەندی نێوان تەمەنەکان زۆرە ئەگەر ئەمانە سەبریان هەبێت و ڕاستە لە ڕووی وزەوە وزەیەکی تاقە وزەیەکی کەمتریان هەیە بەڵام ئەم دایک و باوکانەش ئەزموونیان زیاترە و حیکمەت و داناییان زیاترە و ڕەنگە کاریگەرتر منداڵەکانیان پەروەردە بکەن و کارەکتەری بەهێزیان تیا دروست کەن و هەندێک جار لەو دایک و باوکانی کە مەوداکە دوورە چۆن دەڵیت دەسەڵاتدارێتی تیایدا باڵا دەست دەبێت بەڵام لەم دایک و باوکی ئەملاتر کە پەیوەندیەکە نزیکن لە یەکەوانێ ڕەنگە بواری دالۆک و گفتوگۆکردن و ڕاگۆڕینەوە تیایدا باڵادەستتر بێت بەڵام بە هەردوو بارودۆخەکەدا بە هەردوو بارودۆخەکەدا دەکرێت بڵێین هەر دایک و باوکێک ئەرکی پەروەردەیی خۆی جێبەجێ بکات منداڵەکانی خۆی فێری بەهای ئەخلاقی بکات فێری دەستپاکیان بکات فێری ڕاستگۆیەتیان بکات فێری ئەویان بکات کە چۆن ڕێز لە ئینسانی بوونی ئەوانی تر بگرن چۆن ڕێز بگرن لە هاوڵاتی و هاونیشتیمانی خۆیان چۆن ڕێز و خۆشەویستی خاک و نیشتیمان بگرن، خیانەت لە خاک نەکەن، لە نیشتیمان نەکەن، لە هاوڕێکانیان نەکەن، خیانەت لە خودی خۆیان نەکەن، ئەوە دایک و باوکێکی مەزنە، واتە تەمەن پێوەر نییە. تەمەن پێوەر نییە، بەڵام بوعدە زانستیەکەش شتێکی ترمان پێڵێت، تەنانەت دەچێتە چی؟ دەچێتە سەر ئەوەی کە لە ڕووی جەستەیەوە ئەگەر بچینە بواری تەندروستیەوانێ لە ڕووی جەستەیەوە بۆ نمونە ئەو دایک و باوکانی کە تەمەنیان زیاتر بێت ئەگەری ئەوەی هەیە کە منداڵەکانیان خاوەن پێداویستی تایبەت بن، کەموکورتی جەستەییان هەبێت، کەموکورتی نەخۆشیەکانی دەمار و مێشکیان هەبێت، وەک لەو دایک و باوکانی کە سەرەتا ژیان دروست دەکەن و پیتاندن و منداڵ دروستکردن کارێکی ئاسانتر و دەرفەتی ئەوەمان پێدەدا کە لە ڕووی جەستەیەوە مناڵێکی تەندروستتر بەرهەم بێنین. هەموو ئەمانە دالۆک و نیقاشی گفتوگۆن و شتێکی تر بە کورتی بە ئەمەتان بۆ ئینکەم ینی زیاد لە 20 بۆ 25 کەسم لە research ی ئەتەرنێتا ئەنی این کردو ئەوانی کە وەکو document قسەیان کردو و هینیان کردووە هەندێکیان نیگەران بوونە بۆی کە دایک و باوکیان تەمەنیان لە خۆیان و نزیک بۆ نیگەران بوونە و بە پێچەوانەشەوە هەندێکی تر لەوانی کە دایک و باوکیان تەمەنیان زۆر دوورە لیانەوە ئەوانیش نیگەران بوونە. واتە بابەتەکە بابەتێکی ئاڵۆزە ناکرێت ئەکەوێتە سەر دۆخی سایکۆلۆژی و تایبەتمەندی خودی مرۆڤەکان خۆیان و خۆیان و ئەو بارودۆخە ژینگە ئابووری و سیاسی و کۆمەڵایەتی و کولتوری و پەروەردەیی کە تیایدان ئەمە بڕیارەدات لەسەری. دواجار کامیان کاریگەری زۆر زۆر باشتری هەبێت یاخود کاریگەری negative ی هەبێت. زۆر باشە کەواتە ئێمە هەموو کاتێک کە باسی منداڵەکەین و ئەچێتە تەمەنەکانی جیاوازەکانی ترەوە و تەمەنی هەرزەکاری ئەبێ لە بناخەوە کاری بۆ بکەی یانی لە سەرەتاوە ئەم دایک و باوکە کە ئەچنە ناو پرۆسەی هاوسەرگیریەوە پلانی ئەوەشیان هەبێ کە مناڵێک ئەیەننە ژیانەوە ئەم مناڵە چۆن پەروەردەکەن چۆن فرۆید دەڵێ بە پێی تەمەنەکان لەگەڵ منداڵا بڕۆ مناڵ سروشتی خۆیەتی و کەسێکی تەندروستی لێ دروست ئەبێ بەڵام ئاڵوگۆڕی لەگەڵا بکەی مناڵەکەش ئاڵوگۆڕی تیا دروست ئەبێ لەوەی کە بەتەئکید. باش بێت یاخۆ خراپ بێ کەواتە ئێمە تا چەند گرنگە مناڵ بە پێی تەمەنەکان مامەڵەی لەگەڵا کەین یانی زۆر جار هەرزەکارمان هەیە لەناو خێزانەکانمانا دایکەکە هەر بەو چاوە سێریەکا کە حەوساڵ بووە کە شەش ساڵ بووە کە هەشت ساڵ بووە یانی ئەم کەسە هەرزەکارەش خۆی بە خاوەن بڕیار ئەزانێ خۆی بە خاوەنی وازانێ کە خۆی ئیتر بوونی هەیە خۆی گۆڕانکاریە جەستەیەکان دەنگی گڕ بووە کچە گۆڕانکاریە هۆڕمۆنیەکانی تیا بووە چۆن بتوانین بە پێی ئەم قۆناغانە مامۆستا مامەڵە لەگەڵ ئەم کەسانە بکەین کە تەمەنێکی هەستیاریان هەیە پێیان ئەڵێین هەرزەکار؟ مامەڵەکردن لەگەڵ منداڵدا بەندە بە وشیاری پەروەردەیی دایک و باوک و ئەو قۆناغە گەورەبوونەی کە دایک و باوکیش پێدا تێپەڕ بووە. بۆ نموونە دایک و باوک لە کۆمەڵگەی کوردیا بە هۆکاری ئەوەی کە خۆیان لە ژێر کۆمەڵێ قۆناغی دژوار و تراژیدیای گەورە گەورە لە ژیانکردنی ئەم کۆمەڵگەیەدا ڕوویداوە، بەردەوام عەتف و سۆزێکی زۆر زۆر زیاتریان هەیە بۆ منداڵەکان. زۆر لە کەسە گەورەکانی ئەم کۆمەڵگایە کە کە گفتوگۆیان لەگەڵ ئەکەیت ئەڵێت هێشتا وا هەستەکەم دایکم وەکو منداڵێک مامەڵەم لەگەڵ دەکات وەکو منداڵێک ئەحساسم بۆ دەرەبڕێت و هەندێک کات کەسانێکمان هەیە وا وێنا ئەکات ئەڵێ کاتێک کە ئەڕۆم بۆ سەفەرێک بۆ شوێنێک ئەنی یەشتا ئامۆژگاریەکی کەسێکی منداڵ لە دایک و باوکمەوە وەردەگرم پەیوەندی بەو ترسە ترسی ئەو شێوازە ژیانکردنی کە دایک و باوک پێدا تێپەڕ بووە و کلتوری ئەم کۆمەڵگەی ئێمە بۆ نمونە جیاوازە لە کۆمەڵگاکانی دنیا و یەشتا ئەو ئازادیە نەدراوە بە تاک یاخود تاکێک دروست نەکراوە کە وا وێنا بکەین لە سەروی تەمەنی 18 ساڵەوە ئەم تاکە بتوانێت خۆی بەرپرسیارێتی بەڕێوەبردنی ژیانی خۆی بگرێتە ئەستۆ و خۆی ڕابەرایەتی ژیانی خۆی بکات ئەمە سەرباری ئەوەی کە من هەمیشە نەقدی ئەوەم هەیە کە کێشەی خێزانی هەیە لە کۆمەڵگەی ئێمە وەکو دایک و باوک بەڵام کێشەیەکی تریش هەیە باردۆخی ئابووری سیاسی کۆمەڵایەتی کلتوری هونەری فەرهەنگی ڕێگەی نەداوە کە بە ئینسانی ئێمە دروست گەشە بکات بەڵام لێرەدا ئەوەی کە پەیوەندە بە پرسیارەکەی بەڕێزەوە ئەوەیە کە وشیاری پەروەردەیی دایک و باوک زۆر گرنگە ئاگاداری ئەوە بێت دایک و باوک ئاگاداری جەستەی منداڵەکانی بێت، باوەڕی بەوە هەبێت کە گۆڕانکارییە فیسۆلۆژی و بایۆلۆژییەکان لە جەستەی منداڵەکەدا ڕوودەدات، واتە ئەم منداڵە بەپێی قۆناغە جیاوازەکان گەورە دەبێت و لە هەر گۆڕانکارییەکی جەستەیی کە ڕوودەدات کاریگەری دەبێت لەسەر چی لەسەر بیرکردنەوەی منداڵەکە و لەسەر نەوەکەت لەسەر هەڵسوکەوت و ڕەفتارکردن و شێوازی گفتوگۆکردن و تواناکانی و لێهاتوویەکانی و skill ەکانی هەمووی گۆڕانکاری بەسەردا دێت بۆیە گرنگە دایک و باوک وشیاری ئەوەی هەبێت کە لە قۆناغی سەتایی بۆ نمونە منداڵەکەی جۆرێک ڕەفتار و هەڵسوکەوتی هەیە بزانێت لە قۆناغێکی تر کە دەچێتە قۆناغێکی مامناوەندتر گۆڕانکاری بەسەردا دێت، لە قۆناغی دواتریشدا گۆڕانکاری بەسەردا دێت. واتە گرنگە دایک و باوک وشیاری جەستەییان هەبێت. گرنگە دایک و باوک ئاگاداری گۆڕانکارییەکانی بیرکردنەوەی نەوەکانیان بن. بۆ نمونە ئەو نەوەی کە ئێستا پەروەردە دەبێت، بەڕێزت تێکستێکی فرۆیدت هێنایەوانە. ئێمە ئەگەر بێین من تێکستێکی ترت بۆ هێنمەوە، تێکستێکی ئیمامی عەلی هەیە ئەڵێت منداڵەکانتان بۆ سەردەمی خۆیان پەروەردە بکەن. ئەمە مانایەکی گەورەی هەیە کە تۆ منداڵەکانت بۆ بۆ سەردەمی خۆی پەروەردە بکە واتە ئەو سەردەمی کە تۆ تیا ژیاوی جیاوازە لەو سەردەمی کە منداڵەکەت تیایدا دەژیت. ئەو بیرکردنەوانەی کە بووە بە بەشێک لە بیرکردنەوەی چەسپاوی تۆ لە قۆناغی ژیانکردنی خۆتدا جیاوازە لەو بیرکردنەوانەی کە نەوەیەکی تر دێت و لە بەردەم کۆمەڵێک change و گۆڕانکاری خێرادایە بە تایبەت لە ئێستای هەموو کۆمەڵگاکانی دنیادا. بۆیە گرنگە دایک و باوک وشیاری هەبێت لەسەر ئەو گۆڕانی کە لە بیرکردنەوەی نەوەکانیاندا ڕوودەدات و لایەنێکی تر پەیوەندی کۆمەڵایەتی گرنگە دایک و باوک ئاگاداری پەیوەندیە کۆمەڵایەتیەکان بێت. هەندێک لە دایک و باوکەکان وا وێنا دەکەن گرنگە منداڵەکەی پەیوەندی کۆمەڵایەتی لە چوارچێوەی خێزانی خۆی بێت و هیچ پەیوەندیەک بە دەوروبەرەوە دروست نەکات، بەڵام بە پێچەوانەوە لە دنیای ئەمڕۆدا پەیوەندی کۆمەڵایەتی لە social media دروست ئەبێت، پەیوەندی کۆمەڵایەتی خەڵکێکی زۆرتر دەناسیت لە بە بەراورد بە ڕابردوو، گرنگە دایک و باوک وشیارییەکی وا بدەن بە منداڵەکانیان کە پەیوەندیە کۆمەڵایەتیەکانیان پەیوەندیەکی تەندروست بێت، بزانن بۆ نمونە کاتێک کە کەسێکی خراپ دێتە ژیانیانەوە و ژیانکردنیانەوە منداڵەکانیان فێر بکەن کە توانای وەستاندنی ئەم کەسە خراپەیان هەبێ و دەری بکاتە دەرەوە لە ژیانیدا نەک بەردەوام لە ناو چوارچێوەیەکی پەیوەندی کۆمەڵاتی خراپدا بمێنێتەوە توانای خۆڕزگارکردنی نەبێت یان پەیوەندی کۆمەڵاتیانەی لە ڕێگەی social media وە دروست بێت گرنگە دایک و باوک وشیاری ئەوەیان هەبێت کە منداڵەکانیان پەروەردە بکەن کە بەشێکی زۆری ئەو پەیوەندی کۆمەڵایەتیانە پەیوەندیەکی ساختەن و دەکرێت دواڕۆژ و ئایندەی بەرەو نادیار بەرن وشیارێکی تەواو بدەن بە منداڵەکانیان بۆی بتوانن کە ئەو ئەو پەیوەندیش بۆ ڕێگەیەک بە شێوازە بەکاربێنن کە سوودی بۆیان هەبێت کە ژیانیان بۆ پێشەوە بەرێت و لایەنی گۆڕانکاریەکانی تریش کە گۆڕانکاری عەقڵی و کۆمەڵی گۆڕانکاری ترە ڕوودەدات گرنگە دایک و باوک وشیاری پەروەردەیەکەی لە ئاستێکدا بێت کە ئاگاداری هەموو گۆڕانکاریەکان بێت و ئەم گۆڕانکاریانەش مەرج نییە دایک و باوک هەموو شتێک بزانن بە تایبەت ئەو دایک و باوکانی کە گەنجن ئەزمونیان کەمترە لە ڕێگەی ڕاوێژکردن بە خەڵکانی ترەوانەیە و پرسکردن بە کەسانی بەئەزموونتر لە بواری پەروەردەکردنا، بۆ نموونە ئێستا خێزان لە کۆمەڵگەی ئێمە کە ئەوەندەی من ئاگادار بم گۆڕانکارییەکی گەورەی بەسەردا هاتووە، جاران خێزان خێزانی گەورە بوو بۆ نموونە پێکئەهات لە دایک و باوک لە منداڵەکانی و هەندێک کات داپیرە و باپیرە و ئەگەیشتە خاڵ و کۆمەڵی خەڵکی تر بە لە ناو خێزانەکەیا وجودیان هەبوو و ئەمانە ئەزموونی جیاواز جیاوازیان هەبوو بەڵام ئێستا زۆرینەی خێزانەکان پێک دێ لە دایک و باوک و منداڵەکان و هەندێک لە خێزانەکانی ئێمە بەهۆی هەندێک بارودۆخی مردن بێ یاخۆ لێکتر جیابوونەوە بێت پێک دێت لە باوک و منداڵەکانی یان دایک و منداڵەکانی ئەم جۆرە لە خێزانانەشمان هەیە یاخود هەندێکیان بەهۆی دوورکەوتنەوەی کۆچ و بەجێشتنی وڵاتەوە ئەویش جارێکی تر خێزانەکان پێکدێت لە دایک و منداڵەکان بەجیا یان باوک و منداڵەکان بەجیا یان هەر بارودۆخێکی تر ئەم ستایلەی گۆڕانکاری خێزانێش جارێکی تر دیسانەوە کاریگەری هەیە بەڵام لە هەموو بارودۆخەکاندا مرۆڤ ئەو متمانەیە بدا بە خۆی کە پێی وابێت کە هەموو شتێک لای ئەم نییە، هەموو زانیارییەکان لای ئەم نییە لەسەر پەروەردەکردن، لەسەر ئاگاداری بارودۆخی ژیانی منداڵەکەی. گرنگە بۆ نمونە دایک و باوک ڕاوێژ لەگەڵ social worker ەکانی قوتابخانە بۆ نمونە بکەن بۆی بزانن ئەو کێشانە چییە کە ڕووبەڕووی منداڵەکانیان دەبێتەوانێ خەڵکانی بە ئەزموون و خێزانەکانی تر بۆ نمونە چەند خێزانێک پێکەوە دایک و باوکان توان چەند خێزانێک پێکەوە دابنیشن گفتوگۆ بکەن لەسەر ئەو منداڵانیان کە هاوتەمەنن لەیەکەوە نزیکن بزانن منداڵەکانی ئەم کێشەی چی هەیە منداڵەکانی ئەو کێشەی چی هەیە ئەم خێزانە چۆن مامەڵە لەگەڵ منداڵەکانی ئەوە کات ئەم ئەی ئەمیان چۆن مامەڵە لەگەڵ ئەوە دەکات یعنی ئەم دەرفەتی گفتوگۆکردن و لێکتر تێگەشتن هەبێت بە بڕوای من چانسی زیاترە دەین بەوەی کە پەروەردەیەکی باش پێشکەشی منداڵەکانی خۆمان کەین بەڵێ. جەنابت لە قسەکانتە زۆر تیشک ئەخەیتە سەر ئەوەی کە دایک و باوک ئەبێ هۆشیاری پەروەردەیی هەبێ. ئێستا بە خۆشحاڵیەوە ئێمە سەرچاوەمان یەکجار زۆرە بۆی کە ئەم هۆشیاریە وەربگیرێت هەر بۆ نمونە ئەو بەرنامە تەلەفزیۆنانەی کە پێشکەش ئەکرێت ئەو سەمینارانەی کە بەردەوام لە کۆمەڵگای خۆمانا بە خۆشحاڵیەوە بەڕێوە ئەچێت بەڵام وەکو تیۆریە ئەمە زۆر جار دایک و باوک لە گۆڕەپانی پەروەردەکە بەڕاستی توشی کێشە ئەبێت چون هەر منداڵیش تەبیعەت و سروشتی لەگەڵ منداڵێکی ترا جیاوازە بۆ نمونە من وەکو دایکێک دێمە لای بەڕێزت ئەڵێم منداڵەکەم لە تەمەنی هەرزەکاریایە هەڵەی ئەکا شتی جیاواز بێگومان لەم سەردەمەیا ڕووبەڕووی مناڵە بێتەوە زۆر جار حەزی لێیە تاقی بکاتەوە جگەرە ئەکێشێ لەگەڵ مناڵێکی ترا هاوتەمەنی خۆیەتی ئەبێ بە هاوڕێ لانەیە من حەز نەکەم وەکو دایکێک ئەو منداڵە لەگەڵ مناڵەکەی منا هاوڕێ بێت چون لانەیە هەندێک کرداری هەیە لانەیە لەگەڵ با بڵێین باب و عورفی کۆمەڵگا یەک نەگرێتەوە یان هەندێک کێشەی دیکە. لەم کاتانەیا جەنابت چۆن ڕێنمایی من ئەکەی من چی بکەم لە مناڵەکەم کە هەرزەکارێکە لە جیاتی ئەوەی کە لە من دوور بکەوێتەوە گوێ لە من بگرێ هەڵەکانیشی ڕێک بکاتەوە؟ بەڵێ. لە باردۆخێکی ئاوایە بە پێی ئەو واقعی کە من تیایدا کار دەکەم فعلەن ئەوەی کە بەڕێزت ئاماژەی پێ دەکەیت بەو شێوازەیە دایک و باوکەکان لەگەڵ منداڵەکانیانە منداڵەکانیان هەڵسوکەوتێک ڕەفتارێک ئەکەن لەگەڵ خێزانەکەیدا جیاوازە. دایک و باوک کە هاتۆ بۆ لای من ئەڵێت بە بەردەوامی پێم وتووە کە ئەم ڕێگەیە ڕێگەیەکی باش نییە گرتووتە دەبەر ئەمە بەرەو هەڵدێر تەبات وا لێ دەکات کە ژیانت لە داهاتوودا ژیانێکی باشت نەبێت حچ گوێی لێ نەگرتووە و ئامادەی گوێگرتنیشی نەبووە بەڵام جا لەو تەمەنە قینیان لە بەڵێ نەسیحەت بەڵام کردووە. ئێمە دەبێت هەموو کلیلمان لەبەر دەستا زۆرە بەڵام هەر کلیلە و دەرگایەکە کاتەوانێ ئێمە گرنگە بتوانین بزانین ئەو کەسانی کە لە دەوروبەری منداڵەکەی ئێمەن لە دەروی خێزانیش لە قوتابخانە لە لە ناو کۆمەڵگە لە شوێنی کار لە ژێر کاریگەری کامیاندایە خۆ ئەو ئەو شتەی کە من کە بە خوێندکارەکانمی ئەڵێم هەمان ئەو شتانن کە دایک و باوکەکە بە خوێندکارەکانی ئەڵێن بە منداڵەکانی خۆیانن ئەو دڵسۆزی دایک و باوکەیەتی زیاترە لەو دڵسۆزی کە من بۆ خوێندکارەکانی خۆم هەیە بێگومان دایک و باوکان نەوەکانی خۆیان زیاتر خۆشتر دەوێت بەڵام کلیلەکە ئەبێ بدۆزیتەوە کلیلەکە ڕەنگە مامۆستایەکی قوتابخانەکە هەمان شتەکەی دایک و باوک دووبارە دەکاتەوە بۆ خوێندکارەکە و خوێندکارەکە جێبەجێی دەکات. ئەندامێکی تری خێزانەکە بۆ نمونە خوشکێکی گەورە یان برایەکی گەورە هەمان شتی دایک و باوکەکە دووبارە دەکاتەوە بۆ گەنجە هەرزاکارەکە جێبەجێی دەکات. خۆشبەختانە ئێستا لە زۆربەی قوتابخانەکانی کوردستاندا social worker هەیە. یانی ئەوەندەی کە دەورێکی ئەرێنی و پانتایەکی باشیان لە چاکسازی بواری پەروەردەیی لە کۆمەڵگەی ئێمەدا گرتۆتەوانە. دایک و باوکەکان پرس و ڕاوێژ دەکەن لەگەڵمانە هەمیشە. کاتێک کە پرس و ڕاوێژ دەکەن کەچی دەرئەنجامەکان زۆر زۆر پۆزەتیڤ ئەبن. گۆڕانکاریەکان زۆر زۆر خێراتر ڕوو دەدات. یانی بۆ نمونە دایک و باوک بە خوێندکارەکە بە نەوەکەی دەڵێت ئەڵێ نێرگەلە مەکێشە. نێرگەلە کێشان لەگەڵ خێزانی ئێمە ناگونجێت، لە باو باپیرانمان وا هاتووە و وا ڕۆیشتوونە و ئەمە کارەساتێکی گەورەیە و بەتایبەت ئەگەر خوێن کەسەکە کچ بێت ئەڵێ ینی دنیایەکی زۆر عجیبی بە توندیش ینی ئەچێتە ناو بابەتەکەوانێ بەڵام کە بێتە لای ئێمە ئێمە پێناڵی نێرگەلە مەکێشە. ئێوە چیان ئێمە پێی ئەڵێین بۆی ڕوونەکەینەوە زیانەکانی نێرگەلە کێشان چییە و ژیانی مرۆڤ گرنگی و بەهای ژیانی مرۆڤ چییە و چۆن مرۆڤ فێر ئەکەین ڕێز لە جەستەی خۆی بگرێت، ڕێز لە ژیانی خۆی بگرێت، ڕێز لە سنووری پەیوەندیەکانی خۆی بگرێت، ڕێز لە گەشەکردن و تێپەڕاندنی قۆناغەکانی ژیانکردنی خۆی بگرێت، ڕێز لە توانا ڕۆحیەکانی خۆی بگرێت، ڕێز لەو skill انە بگرێت کە لەم قۆناغەدا هەیەتی لە تەمەنێکی ترا و لە دەرەنجامی لە قۆناغێکی ترا ڕەنگە ئەم توانایی نەمێنێت. دواجار کە تێگەیشتنەکە دروست ئەکەیت ئۆتۆماتیکیەن گۆڕانکاریەکە ڕوودەدات خۆ دایک و باوکیش هەمان شتەکەن بەڵام دایک و باوک پانتایی تێگەیشتنەکە ڕەنگە بەو شێوازە نەکەن کە کەسێکی تر دەکات بەڵام ئەمەش مانای ئەوە نییە لە دڵسۆزی دایک و باوک کەم کرێتەوە بەڵکو دڵسۆزیەکە زۆرە بەڵام کلیلەکان جیاوازن هەر کەسە بە کلیلێک ئێستا هەر بۆ نمونە ئێمە کەسانی هەمومان کەسانی پێگەیشتون لەم شوێنەدا لەم دامەزراوەی کورساتە بۆ نمونە لێرەی ڕەنگە یەکێک بێت بڵێت ڕەخنەیەک لە بەڕێز بگرێت بۆ شێوازی بەرنامەکە هەر وەری ناگریت لێرەوە ڕوا لێوە دێت بەڵام کەسێکی تر دێت هەمان ڕەخ ناگرێتەوە لەوانەیە بە هەند وەری بگریت ینی ژیانی مرۆڤایەتی ئاوایە ینی مرۆڤ چۆنەڵی هەموو مرۆڤێک تایبەتمەندی خۆی هەیە هەموو مرۆڤێک عقلێتی خۆی هەیە هەموو مرۆڤێک کۆمەڵێک جیاوازی خۆی هەیە، گرنگە لەناو ئەم نێوەندە ینەدا، ئەم تێگەیشتنەدا ئێمە خێزانی ئێمە توانای ئەوەی هەبێت کە فەزایەکی لەیەکتر تێگەیشتن دروست کا و ئەو فەزایەش لەسەر ئەوە بێت کە هەمومان تێبگەین کە مرۆڤبوونی هەموو هەمومان بەندە بە یەکترەوە لە هەر شوێنێک بەهای مرۆڤایەتی هەمومان بەرز بێتەوانە لەو شوێنەدا خراپەکاری کەم دەبێتەوە بۆ ئەگەر لە شوێنێکدا هەمومان لەسەر دەستپاکی ڕاهاتبێتین لەسەر ڕاستگوێتی ڕاهاتبێتین لەسەر ئەوە ڕاهاتبێتین کە خیانەت لە هاوڕێتی یەکتر نەکەین کاتێک مرۆڤێکی بە کۆمەڵێک سیفەتی خراپیشەوە بێتە نێو ئەم گروپەوانێ ناتوانێت هێزە خراپەکەی خۆی بەرجەستە بکات و لە واقعدا جێبەجێ بکات بەڵکو ئەو دەبێت بە بەشێک لە ئەوەی کە کە بێتە سەر بەها ڕاستەکان هەر بە نمونە بۆ نمونە لە کرداری کۆچکردنا بۆ نمونە کۆچی کەسێک لە کۆمەڵگەیەکەوە کۆچەکە بۆ کۆمەڵگەیەکی تر گۆڕانکاریەکە چی دروستی دەکات سیستەمێکی ڕێکخراو هەیە لە کۆمەڵگەیەکی ترا ئەو سیستەمە گۆڕانکاریەکە ئۆتۆماتیکیەن ئەم کەسە بە background ێکی ئێرۆ بۆ نمونە کۆمەڵگەکەی خۆی کۆڕوا کۆچەکە بۆ کۆمەڵگەیەکی تر کۆمەڵی گۆڕانکاری لە فترەیەکی زەمەنی کوردا دروست دەبێت ژینگەکەی جیاوازە سیستەمەکەی جیاوازە و پەروەردەکەی جیاوازترە و فەزا گشتیەکەش دەرفەتی ئەوەی پێ نادا بەو شێوازە مامەڵە هەڵسوکەوت بکا کە لە ڕابردوودا تیایدا ژیاوە. باشە مامۆستا من وەکو دواین پرسیاری خۆم گەر بە کورتی وەڵام بەیتەوە من سپاست دەکەم لەوەی کە تۆ بەڕێزتان وەکو ڕاوێژکاری پەروەردەیی یاخود وەکو کەسانێک کاتوانی دایک و باوک ئەوەی کە پێی ناکرێ بتوانی تۆ بە چەند شێوازێکی تر ئەم مناڵە تێبگەیەنی بەڵام ئێستا لە سیستەمی پێشکەوتووی کە بتوان لە وڵاتە پێشکەوتوەکان کاری لەسەر کەڵێت تۆ چەنێک قسە ئەکەیت ئەبێ پراکتیکیشی لەگەڵا بێ یانی تۆ چەنێک پێڵێی مناڵێک نێرگەلەیەک ڤایپێک خراپە بەڵام ئەبێ پیشانیشی بەی خراپیەکەی ڕاستە بۆ تەندروستی دوان لێکە بەڵام ئەمە لەسەری بەردەوام بی ئەچیتە ناو زیندانەوە ئەمە لەسەری بەردەوام بی کێشە بۆ خەڵکی کە دروستەکەی ئەمە لەسەری بەردەوام بی چەند کەسێکی کە بەخۆتۆ خراپتر ئەکەی تا چەند گرنگە لەگەڵ ئەوەی کە ئێمە ڕاوێژ لەگەڵ مناڵەکانمان ئەکەین پیشانیشی بەین نمونەکەی یانی چی و لێت کامە بکەی ئەگەر ئەمە بۆ کورتی وەڵام بەیتەوە سپاست دەکەم. بەڵێ بە کورتی وەڵامی بەڕێز سێم یەکێ لەو شتە گرنگانەی کە دەیکەین دەرفەت ئەدەین بە ئەو کەسانی کە بۆ نمونە نمونەی بەڕێزت بۆ نمونە جگەرە کێشان و نێرگەلە کێشان و ئەم بابەتانە بۆ هەموو بابەتەکانی تریش یەکێ لەو ڕێگانەی کە ئێمە دەرفەتی پێدەین دوای ئەوەی کە گفتوگۆی لەگەڵەکەین تێگەشتێکی تەواوێ دێنێ لەسەر بابەتەکە دەرفەتی پێدین کە خۆی بکەین بە سەرمەشق خۆی بۆ نمونە خۆی بابەت پێشکەش بکات لەسەر ئەوەی کە زیانەکانی جگەرە کێشان چییە. کاتێک کە خۆی بوو بە بەشێک لە پرۆسی چارەسەکاری خۆی ئۆتۆماتیکیان هەموو شتێک چارەسەر بێت هەموو شتێک گۆڕانکاری بەسەردا دێت. ئەمە ئەمە ڕێگەیەکی یەکێکە لەو ڕێگانی کە من خۆم تیا سەرکەوتوو بوومە بەوەی کە خودی کەسەکان خۆیانم کردووە بە سەرکردەیەک لیدەرێک بۆ ئەوەی کە نەک هەرواز لە ڕەفتارێکی خراپ بێنن بەڵکو بە پێچەوانەوە ببن بە مامۆسایەک بۆ ئەوەی کە بڵێن ئێمە قۆناغێک ڕەفتارێکی خراپمان هەبوو ئەم قۆناغە ڕەفتارە خراپە کاریگەری خراپەکانی وا بووە و داوا بکەن لە کەسانی تر کە ئەم ڕەفتارە جێبەجێ نەکەن، ئەم کردارە جێبەجێ نەکەن. واتە بە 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 پراکتیکی و بە واقعی تۆ مامەڵە ئەکەی لەگەڵ کەسەکەیا. ڕاستە هەندێ شت بە تیۆری پێشکەشیەکەی، بەڵام لە واقعیشدا هەندێ پێگەی ئەدەیتێ، هەندێ دەسەڵاتی ئەدەیتێ، هەندێک هێزی متمانە بەخۆبوونی ئەدەیتێ. ڕەنگە ئەو درک بەوە نەکا کە تۆ بە مەبەست ئەمەی پێشکەشەکەیت. بە مەبەست ئەم بەم شێوازە مامەڵەی لەگەڵاکەیت بەڵام ئەوەی کە من بینیومە گۆڕانکاریکان زۆر گەورە بوونە بەوەی کە خودی کەسەکان خۆیان بوونە بە بەشێک لە چارەسەکردنی کێشەکانی خۆیان ئەمە بۆ دایک و باوکیش گرنگە دایک و باوک کاتێک کە منداڵەکە هەر کێشەیەک ڕوو ئەدات نابێت دایک و باوک بۆ نمونە ئەوە بکات خۆی ببێ بە چارەسەرکاری کێشەی منداڵەکەی ئەبێت دایک و باوک منداڵەکەی لە منداڵیەوە فێر بکات کە خۆی بەشێک لە کێشەکانی چارەسەر کات بۆ نمونە دەفتەرەکەی ئەکەوێتە باران لێدا و تەڕ ئەبێت ئەکەوێت لە دەستی دەفتەری دەفتەرەکەی پیس دەبێت ئەبێت دایک و باوک نابێ یەکسەر پەلەمار بدا بۆ نمونە دەفتەرێکی تازەی بۆ بکڕێتەوە ئەگەر تا ئەو شوێنی کە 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 کاریگەری خراپی نەبێت لەسەر خوێندنەکەی بۆ نە ئیتر کە مەجالی شتێک نەما بۆوانێ ئەوە بابەتێکی ترە بەڵام ئەبێ پێی بڵێ کە بتوانێت دەفتەرەکەی بسڕێتەوە بتوانێت بەرگێکی جوان لە دەفتەرەکەی بگرێ با بە دڵی دایک و باوکەکە جوان کاپیسەکەی لێ نەدا بەڵام گرنگە منداڵەکە خۆی بیکات بەم شێوازی پراکتیکی کە بەڕێزت ئاماژەت پێکرد بە بە فعلی وایە. بە شێوەیەکی پراکتیکی تۆ کاتێک کە کەسەکان خۆیان بەشداری چارەسەرکردنی کێشەکانی ژیانی خۆیان پێ دەکەیت دەرئەنجامەکەی زۆر زۆر باشترە لەوەی کە تەنها بە تیۆری و بە گفتوگۆکردن و بە دانیشتن مامەڵە لەگەڵ کەسەکاندا بکەیت. دەسەکانت خۆش بێ مامۆستا زۆر سپاس بۆ بەڕێزتان. سپاس بۆ زانیاریەکانت بە هیوای ئەوەی کە ئەمە سوودی هەبووبێ بە تایبەتی بۆ دایک و باوکان کە بتوانن چۆن مامەڵە لەگەڵ ئەو تەمەنە هەرزەکاری و هەستیاریا کەن بۆی کە مناڵەکانیان تووشی کێشە نەبن دووبارە سپاس بۆ زۆر سپاس بۆ بەڕێزتان. سپاس دەستی باش خۆش بێت.